ئێمە ئەوڕۆکەوەکو ناوەندیشتوەران ڕێکخراوە قوتابیانی کوردستان هەڵسان بە هاوکاری خێرخوازان بەربەرچاوگرتنی ئەو ڕەوش و بارودۆخی کە قوتابیان تێدانە بەگشتی و قوتابیانی داخلیش بە تایبەتی تر بەهۆی ئەو قەیرانەوە بەهۆی تاقیکردنەوەکانیشەوە کە قورستر ئەتوانن ئێواران خواردن بۆ خۆیان ئامادە بکەن. ئێمە وەکو ئەرکێکی ڕێکخراو و ئەرکێکی ئاینی و دینی کە ئیسلام زەختی لەسەرکاتەوە هەڵسان بە سازکردنی ئەم ئێوارە خوانە و ئیفتار سائیمە بۆ کۆمەڵێک لە قوتابیانی زانکۆ.